لۆ چ دەم دەڕۆم ئەلعان. چت پێویستە ئەمە هاوکاری دەکەین. قوربان ئەمە سایب خزمی منە سایب مدیر ناحیە خزمی منە کاکە منە ئەم کابرایە چ چت پێویستە لە خزمەت بەڕێزتین. برا گەورەی. بزانین ڕێکاری یاسایی چییە ئەوەت لە بۆ دەگرینە بەین. ئەوەت لۆ دەگرینە بەین. ئەمە بەپێی قانون. بە سەرچاو بە سەرچاو بزانە یاسا چ دەرێ ئەوا دەکەین بە سەرچاو. ئەمە ئەگە ئەومان کردبا نەمان دەگوت دەنگ و ڕاگەاندن بێن بە خۆمان دەچوینە سەرێ مۆڵەکانمان هەموو داگیر دەکرد بەڵام دەمانە لە ڕێکاری یاسایی ئەو ئیشە بکرێتن. ئەوجا ڕێکاری یاسایی لەسەر جادەی ناکرێت. لەسەر جادەی نا بەس لە پێش مۆلی دەکرێت. ئەوە جارێکیش لە 2018 وای کرد هەتا کردە تەمەشای براتکە تەمەشای براتکە بەخێر بێی سەرچاوەن ئەتوو کە قەزیەکت هەیە دێی مەسەلەن دەعوایەکت لە یەکەکی هەیە شەریکەیە شەخسە هەرچێیە مەرکەز شوڕتە هەیە لە مەرکەز شوڕتەی دەعوای بۆ دەنووسی بەس تەمەشای تەمەشای براتکە لە مەحکەمەی لە مەحکەمەی دێتەوە مەحکەمەی حاکم چ قەرارێ شتە ئەوەی تەنفیز دەکەین. ئەو چیرۆکە کاکە مەعمەلەکم لەگەڵ کابرایە کرد لە ڕێی برادەرەکی ئەوە ئینسانێکی خراپ نەبوو مەرجێکم دایە بەرە بەرە زیاد بوو لەگەڵ کاک فەرەیدونی مەعمەلەمان نەکردووە فەرەیدون هەموو لە ئەستەمبوڵ بە ناوی فەرەیدونی بکە هەستا تا 15 مانگێ گوتی ئەم دەچم سەری مانگ یەکی مانگ و دەچمەوە سەر 15 مانگ دێمەوە کچەکەم داوای کردیمە زیاتر لە 35 دەفتەرم دایت 35 دەفتەرم دایتێ عەلا ئەساس پازدەی مانگ بگەڕێتەوە بێت تێکوانە مۆلەکە بە ناوی کاک فەرەدونی بکە پازدەی مانگ هات و چوومە کلینیک گۆتی ماندیمە سبەی وەرەوە سبەی چوومە کلینیک گۆتی گەنە یەکی دوو پارەکە دەم دەگێڕمەوە ئی فەرەدونی 670 دەفتەرەکە ئینگلیش 35 دەفتەرە با لەو هەموارەی 5 دەفتەرەکەم ئەزم بوویمە کەفیلی 15 کەسی کابرا کاکە دەم کوژیەکە پارەکە نەدەمەوە ویان نا ئێستا گۆتی سبەی نا گۆت سبەی نا دووسبەی بەرەکن دەکە دادەم 16 عەبدەیمان چوون گۆت کابرا ڕۆیشتبوو تەلەفۆنم لۆ کرد داخرا بە واتساپ قسەم گوت ئێمە لە موسرم دوای گوت کاکە لە ئەنقەرایمە چارشەم پێنجشەمێ دێمەوە پارەکەتان 50 دەفتەرم حازرە 30 دەفتەرێک 40 دەفتەرێک ما پارەکە دەدەمەوە و مەمنونتانم کابرا نهاتۆ ئێستا ئیبلاجی خۆ ڕاگەندی وەش نییە فەوری هات بە پاڵ لۆ پازدەی مانگی هات بوو ئەو ناوەی گۆڕی کردە شۆپ پۆینت لە مۆل ئەستەنبۆل ماکسیمۆل مۆرسن بەنای کابراش کرد گەڕایتەوە ڕۆژانە پارە تەعوی دەکرێت ئەو پارە بە هەم پارەی مەکرێ ئەو مۆلانە کاکە ئێستا فێری خۆی لەمە کرد ئەمەش داوا لە حکومەت دەکرد یارمەتیان بدەم مەمنونی. وەڵایی ئەوها من دەڕی برادەرە چی ئینسانەکی خراپ نەبوو بەڕاستی یەک جار مەرجەکم دایە پارەکەی دامێ یەک دوو جار معاملەم کرد پارەم دایە بەرە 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 ئەوای لێ هاتوو ئێستاش کێشەکە وا لێ هاتوو کە بوویتە کێشەی عایلی لەسەر کوشتن گەڕایمەوە مام بوویتە کەفیلم. من خۆم و برام نزیکەی 14 دەفتەر و 80 وەرەقە دۆلارە بێجگە لەوەی کەوا لە خەرک و دەوروبەرمان وەگرتیە دەبتە 38 دەفتەرەک. دامانە بە کاک فەرەیدون و دیاری برام دایانە بە کەنعانی بۆ ئەوەی بتوانین ئەو مۆڵەی بە ناوی ئێمە بکاتن ئێمەش دەستانە لە ڕێوەی ئەو پارە زۆرەمان پێ ئەوە نەبوو سارێکمان لەوی بگرتێ و سارێکمان لەوی بگرتیا داوتمانە دەست کاک کەنعانی کاک کەنعانیش لەفز ئەتی تەلەفۆنی جواب نەداوە دوای ئەوە کە تەلەفۆنی کردەوە گوتی ئەمن لە موسرێمە دوای گوتی لە موسرێمە گوتی لە تورکیامە دەگەڕێمەوە دوای ئەوە گوتی لە تورکیامە چونە لای پارێزەرەکەی محامیەکەی خۆی گۆتی کاکە مامی دێتەوە لە گەری چ مشکلە نیە شتەکانتان هەموو دەدەینەوە بەبێ ئەوە یەک گرفتەکە بی ئەمەیان ڕاگرت دوای چەند ڕۆژانێک هاتی سەیرمان کرد ئەو مۆڵە گۆڕاوە لە ماکسیمۆلی گۆڕیتی ناوەکەی گۆڕیا ئێستاش ئەمە گرتبینەوە وەکو کاک فەریدون و دیاری برام ئەوانە ئەو قەزیە هەموو لە منی وانە ئەوان تعامل لەگەر دوو شخصی دەکەن دیار و فەریدونی. بەرێ هەرە شەوێکی دێ ئەگەر بێت و ئەو ئێمە بچینە دوای سکالا لە تورکیا تۆمار بکەین یان لە قونسوڵخانە گوتی بە گرتنتان دەدەین. ئانی ئەو هەڕەشەیەشی کردووە ئەگەر بچین بۆ دوای چێ تورکیا ئەوەتە ئەگەر مەقسەدمان بی تورکیا ئاسانە بەس دەمانێ لە ڕێگای حکومەتەوە ڕێگای حکومەتی دەمانێ بە یاسایی کێشەکەمان چارەسەر بکرێ پارەکەمان و بگەڕێننەوە. قسەی لەگەڵ مدیر ناحیە دەکەین بزانین چ.